دەتوانێت ئایتمەکان بەکاربین، بەڵام ناتوانێت، لەبەرەوەی ئەگەر بمانێ نیوەشی بەکاربین ناتوانین تەواوی کەین، لەبەرەوەی نیوەی تری تەواو ناکرێت بەبێ ئەوەی کە دەستمان پێی ناکا. ATM ەکان دانرا و زۆرێک لە مووچەخۆران مووچە لەم ATM انە وەردەگرن، بەڵام ئەوەی کە لەم ATM انەدا حسابی بۆ نەکراوە کورتە باڵاکانن کە گرفتێکی زۆریان هەیە لە وەرگرتنی، لەبەرەوەی کە زۆرێکیان ژمارەکان نابینن ئەوەی کە کۆدەکەی لێدرێ، یاخود دەستیان ناگاتە شاشەکان بۆی ئازی بەنێ و تاوەکو پارەکە وەربگرن. ژمارەیەک لە کورتە باڵایان لێرە، سڵاوتان لێبێ، بکاتتان باش. تا چەندێک گرفتێ بۆ دروست بووە لەگەڵ ATM انەیە ناتوانانی پارە ڕاکێشی؟ بە ڕادەیەکی زۆر زۆر گرفتم بۆ دروست بووە کە هیچ ناتوانم بکرێ، ئەگەر ئەوەش بکەم ناتوانم دەست بنێم بەوەی وەکو ئایپادێک وایە کە بمانەوێ ئەیتمەکان بە تەواوەتی تەواوی کەین و خەزنی کەین. باشە داواکاریتان چییە ئێوە؟ داواکاریمان ئەوەیە بەبێ کلاسی باڵای خۆمان هاوکاریمان کارئاسانیمان بۆ بکەن و ئیتر. باشە تۆ هاوکارمان بن. ئەگەر بتەوێ ئێستا پارە ڕاکێشی بێ چی بکەیت؟ یەکەم جار ئەبێ ئاوا خر نا مەبەستم یعنی تۆ ئەو گرفتەی کە باڵ ئێستا ئەڵێ دەستم نایگاتێ، ئەگەر بۆ نەبتێ پارە ڕابکێشی ئەبێت چی بکەیت؟ ئەگەر بتێ پارە ڕابکێشی؟ بمانێ ئایتمەکان بەکاربین، بەڵام ناتوانێت، لەبەرەوەی ئەگەر بمانێ نیوەشی بەکاربین ناتوانین تەواوی کەین، لەبەرەوەی نیوەی تری تەواو ناکرێت بەبێ ئەوەی کە دەستمان پێی ناکا. خاتون سڵاو لێ بێ، بۆ نمونە ئەمە تا چەندە گرفتی بۆ ئێوە دروست کردووە بۆ وەرگرتنی؟ زۆر زۆر، هیچ ناتوانین بەکاری بێنین، پێویستمان بە هاوکاری خەڵکانی ترە گەر بتوانن یارمەتیمان بن. ئەمە وای کردووە کە کەسێکی لێ نەبێ و نەتوان پارە ڕابکێشن؟ ئەرەوەڵا زۆر زۆر گرفتە بۆ ئێمە، ئەبێت چاوەڕێ بکەین تا یەکێک بێت یارمەتیمان با، گینا خۆمان ناتوانین بەکاری بێنین. هیوادارین بتوانن یارمەتیمان بن و کارئاسانیمان بۆ بکەن. باشە چارەسەرێک هەیە بۆ ئەم بابەتە کە داوای بکەن لەو بانقانەی کە ئەم ATM انەیان داناوە؟ وەڵاهی مەگەر هەر ATM ەکان بگۆڕن، یانی بەپێی باڵای ئێمەش بتوانن شتێک دابنێن کە ئێمەش بتوانین سوودمەند بین. حساب بۆ نەکردنی چینی کورتە باڵاکان ئەمە تا چەندێ ناخۆشە بۆ ئێوە؟ وەڵی زۆر ناخۆشە، پێویستە هیچ نەبێت ئەگەر ATM ەکانیش نەگۆڕن پایەک بۆ دابنێن. وەکۆی کە پلەیەکتان بۆ دابنێن لە بەردەمەکەی بتوانین دەستمان بگا بە شتەکان. باشە ئەو پلێ دابنرێت گرفتی ئێوە چارەسەرەکات؟ باگەری زۆرەوە بەڵێ. باگەری زۆر بەڵێ. زۆر سپاس بۆ ئێوە، دەستان خۆش بێ. بەڵێ ئەمە گرفتی بەشێک لە کورتە باڵاکانە لەو ئامێری ATM انەی کە دانراوە لە سەر شەقامەکان کە هیچ حسابێ بۆ نەکراوە، ئەگەر کەسێک دەستی نەیکاتێت کە ئەوان کورتە باڵان ڕەنگە نەتوانن وەک پێویست دەستیان بگاتە و شاشەیە. هەندێک جار ئەمە یەکێکە لەو ئامێرانە ئەمەنە بەرزە ئەبێ کەسەکە باڵایەکی ئاسایی هەبێت ئینجا توانێت دەستی بگاتێ بەو شێوازە تاکو کارتەکە دانێ لێرەیە تا کۆدەکەی لێیە هەتا ئەو ئازانەی لەسەر شاشەکەیە لەوێ هەڵی بژێرێ بڕی پارەکە و کۆدەکەی و ئەو پرۆسەی کە بەنجام دەگەێنرێ. بۆیە بۆ کەسێک لەمان ئەمە گرفتێکی زۆر دروست دەکات، بۆیە داوا لە لایەن پەیوەنددار دەکرێت لەو بانقانەی کە هەستاون بە دانانی ئەم ئامێرانە، ئەگەر دانانی پلەیەک لە بەردەمی ئەم شوێنانەیە ئەرکێکی ئەوەنە قورس نابێت بۆ ئەوان، کاراسانیەکی زۆر دەبێت بۆ چینی کورتە باڵاکان. ئەمە لە کاتێکدایە بە تەنیا ئەمان گرفتیان نییە، چەندان چینی دیکەشێک کە گرفتیان هەیە لەگەڵ ATM ەکاندا. یەکێ لەوانە ئەو کەسانی کە نابینان، بۆیە گرفتێکی زۆریان هەیە. من هیچ ئاماژەیەک نووسراوێک لەسەر ژمارەی ئەم ATM انە نابینم کە بۆ نابینایان ببێت، لەبەرەوەی کە ئەو نووسینەی کە نابیناکان بەکارێنن کە نووسینی برایلە بە ئاماژە لەسەر ئەم کیبۆردانە نییە، لەسەر ئەم تەختەکلیلانە نییە کە کۆدەکانی لەسەر بێت. بۆیە ئەمە بزانام سەیرکی ئەو کۆمپانیانی دیکەش بکەم لێرە، بزانام بە هەمان شێوە ئێستا ئەم کۆمپانیایەن کە تەختەکلیلەکەی لەسەرێتی برایلی لەسرە، بەڵام هەیەە لەسەری نیە ئەم ئاماژانە کە ئەمە ئاسانکاریی زۆر ئەبێسا. ئەمە یەکێکە لەو ATM انەی ئاماژەی برایلی لەسرە، هەم لەسەر ئەم لا. بزانام ئەمەیان ئەمەشیان بە هەمان شێوە لەسەری نییە ئەو لەسەر ئەو ژمارانە ئاماژەی برایلی لەسەر نییە بە تەنیا ئەمە ATM یان لەسەرێتیم دوای دیکەیان لەسەری نییە بۆیە ئەمە حساب نەکراوە کە ئەگەر نابینایەک بێت لێرە بێ پارە ڕابکێشێ کورتە باڵایەک بێت بێ پارە ڕابکێشێ بۆیە داوا دەکرێت لای پەیوەندار چایەک بەم بابەتەدا بخشێنەوە.